دوای ئەوەی لە چەند حاڵەتێکی دزیکردن ئاگادار کراینەوە، ژمارەیەک هاوڵاتی سەردانی کردین، هەم لە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر و هەم لە بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر سکاڵایان تۆمار کرد کە چەند حاڵەتێکی دزیکردن ڕوویداوە و دزیان لێکراوە. بە هەماهەنگی لەگەڵ پۆلیسی پارێزگای هەولێر و تیمەکانمان لە هۆبەی تاوانەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر دەستمان بە ئەنجامدانی بەدواداچوون کرد. توانیمان ناسنامەی ئەو تۆمەتبارە ئاشکرا بکەین کە ئەو تۆمەتبارە بە چەند شێوازێکی جیاواز و بەکارهێنانی ژمارەی ساختە و کۆمەڵێک فڕوفێڵی تایبەت بە خۆی کە وای کردبوو کە نەبیندرێتەوە و شوێن پەنجەی تاوانەکەی خۆی بزر بکات، بەڵام بە هەوڵ و ماندووبوونی تیمەکانمان توانیمان ناسنامەی تۆمەتبارەکە ئاشکرا بکەین و دوای وەرگرتنی ڕەزامەندی بەڕێز دادوەری لێکۆڵینەوەی ئاسایشی هەولێر تۆمەتبارەکەمان دەستگیر کرد. لەبەر ئەوەی کۆمەڵێک سکاڵای لەسەر بوو ئەو تۆمەتبارەمان ڕەوانەی پۆلیسی پارێزگای هەولێر کرد. دواتر بە فەرمانی بەڕێز دادوەری لێکۆڵینەوە ئاسایشی هەولێر پێویست بەوە بوو کە پشکنین بۆ ماڵەکەی بکرێ. دوای وەرگرتنی ڕەزامەندی بەڕێز دادوەر لەلایەن تیمەکانمانەوە لە هۆبەی جموجۆڵی بەڕێوەبەرایەتیەکەمان پشکنین بۆ ماڵی تۆمەتبارەکە کرا. لە ماڵەکەیدا دەستگیرا بەسەر هەموو ئەو تابلۆ ساختە و ئەو ئامێر و کەلوپەلانەی کە بەکاری هێنابوو لە کاتی ئەنجامدانی تاوانەکەی. هەروەها ئەو تۆمەتبارە بڕێکی زۆر لە زێڕ و پارە و قاسەی ماڵان و تەنانەت دەستی بۆ هەندێک شتی بچووکیش بردبوو وەکو دەخیلەی منداڵ و ئەوانە. دواتر ئەو تۆمەتبارە دەستگیرکرا و ڕادەستی پۆلیس کرا. ئەو تۆمەتبارەی کەوا ئاماژەی پێکرا ئەوە لە ساڵانێکی زوو دەتوانم بڵێم لە ساڵی 2019ەوە خەریکی کاری دزیکردنەوە، هەروەها پێشینەی هەبوو لە ساڵی 2019ەوە، بەڵام ئەو تۆمەتبارە تەکنیکی زۆر سەیر و سەرسوڕهێنەری بەکارهێنایە، لەوانە ویستویەتی کە پێش کە ئەو تاوانێک کە ئەنجامی دەدات شوێنی تاوانەکەی پێ بشارێتەوە بە شێواندنی جۆری تاوانەکە، بۆ نمونە تابلۆ گۆڕین، بۆ نمونە سیارە گۆڕین، بۆ نمونە دەستکاری ئەو کامیرانەی کردوکە دەستی پێگەشتووە، لۆ نمونە کامیرەکانی تێکدا یان زەفەری بە کامیرەکان بردە، یاخود ویستویەتی لە کاتی دزیکردن جۆرە جلکێک بەکاربینی پاشان جلەکانی خۆی گۆڕیوە فڕێی داوە، یاخود ماسکی بەکارهێناوە و هەروە کۆمەڵێک شتی تر و کۆمەڵێک تەکنیکی تر کەوا ناکرێ ئەمە باسی بکەین وەکو ڕاگەیاندن و وەکو میدیا، لەبەر ئەوەی ئەوە تەسیر دەکات یاخود کار دەکاتە سەر کاری لێکۆڵینەوە و ڕێڕەوی لێکۆڵینەمان لێ دەتوانم بڵێم لێ دەشێوێنێ، بۆیە ئەو شتانە بە شاراوەی دەمێنێتەوە. بەڵام ئەوەی کە خۆشبەختانە توانرا لە ماوەیەکی یەکجار کورددا تۆمەتبار ناونیشانی دیاری بکرێت و هەروەها شوێنی تۆمەتبار دەستنیشان بکرێت و بە هاوکاری لەلایەن بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێرەوە لەگەڵ تیمەکانمان لە بەشی نێشتنی تاوانی هەولێر بەیەکەوە تۆمەتبار دەستگیر بکەن. دەمەوێت ئاماژەش بەوەی بکەم هەر کەسێک بیەوێت تاوانێک ئەنجام بدات یاخود تاوان بکات ناتوانێت لە دەستی یاسا و لە دەستی هێزە ئەمنییەکان دەرباز بێت، هەر وەکو ئەو تۆمەتبارەی کەوا لەلایەن تیمەکانمان لە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر و هەروەها بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر دەستگیر کراوە. ئەوەش ئەو ئۆتۆمبیلەیە کەوا تۆمەتباری ناوبراو چەندین دزی پێ ئەنجام داوە، هەروەکو باسیشمان کرد لە پێشتر باسمان کرد کە لە هەر دزیەک ڕقەمەکانی گۆڕێ و تابلۆکانی گۆڕ دەستکاری خودی ژمارەکانیشی کردیە. یعنی مەبەستم ئەوەیە ئەو ژمارەیە لۆ دزیەک بەکاری هێنایە پاشان ژمارەکەی گۆڕیوە و ئەوە تەکلیپسەکانیشی نوێ هاتە ئێستا ژمارەکانی گۆڕیە و چەندین دزی بۆی ئەنجام دا و هەروەها بە سیارە شیکەشکش یعنی بە ئۆتۆمبیلەکەش بە هەمان شێوە دزیەکانی ئەنجام داوە. و هەروەها ئەگەر بێت و باسی ئەو ئۆتۆمبیلەشیان بکەین، ئۆتۆمبیلە لە جۆرە نیسان تیدەیە، بە هەمان شێوە ئۆتۆمبیلەش چەندین تاوانی دزی پێ ئەنجام داوە، بە هەمان شێوە ژمارەکەی گۆڕیوە، تابلۆکەی گۆڕیوە، ئەو تابلۆی خۆی ئێستا چۆن بڵێ تەبعی تازەیە کە پانە، بەڵام ئەو چی کردیە هەستایە دوو ژمارەی ساختەی بەکار هیناوەکەوە، تەبعەکەی بە هەمان شێوە تەبعی چوارگۆشەیە کۆنەکەیە، بەڵام بەوەشەوە نەوەستاوە، چەندین جار دەستکاری ژمارەکانی کردو، بەڵام. کارمەندەکانمان زۆر بە زیرەکی لێهاتوویی لە گرتە ڤیدیۆیەکان و یاخود لەو لە شوێنی تاوانەکەی کە ئەو گرتە ڤیدیۆیانە دەستکەوتووە هەستیان بۆی کردەکە ئەو دەعامیانەی کە ئەو شوێنانەی کە ڕووشاوە ئەوانەیان کردوتە بە نیشان بۆیە ئەو کاتی کە دەستگیری دەکەن 100% لەوە دڵنیا دەبنەوە کە ئەو ئۆتۆمبیلە بە هەمان شێوەیە کە بە هەمان شێوەی ئەو پیکابەیە کە دەستکاری کردووە و تاوانەکانی پێ ئەنجامداوە بۆیە تۆمەتبار لە کاتی دزیکردنیشی هەر بەو ئۆتۆمبیلە دەستگیر دەکرێت و هەروەها ژمارەی دواوەشی بە هەمان شێوە دەستکاری کردووە گەر سەیری بکەینەوە دیارە جارێ پاتشی نەکردەوە ئەوە ڕقەمێکی داناوە تەبعە کۆنەکەیە بەڵام ئەوە ژمارە ئەسلێکی خۆیتی ئەوە ژمارە ئەسلێکی خۆیتی بەڵام ئەو پانی لێدایە و دیارە هەتا ئێستش نەشوراوە و شوێنەکەی دیارەکەوە ڕقەمەکەی چەندین جار گۆڕا و دەستکاری کراوە.